مامۆستا ئەڵێن شعری چاوەکەم چاوی ڕەشی تۆ ی هێمن موکریانی مەڕحوم بۆ تۆ وتراوە کاتی خۆی. کوڕم ئەوە نیە یەک قسەی خۆمە ئەمەوێ بیڵێم. بەڵێ. مامۆستا هێمن جوانترین پیاو بوو لە کوردستانا و پیاوی جوانیشم نەبینیوە و ناشی بینم تا تەمەنم هەیە لە کوردستانا وەک هێمن جوان بێ. ویستم. هەر ئەو شعرەی بۆ تۆ وتووە؟ نا ماچی خودایشی بۆ من وتووە. لەوێ لە زانکۆی بەغداد بەیەکەوە بوون؟ نا لە دەزگای ڕۆشنبیری بڵاوکردنەوەی کوردی لەوێ بۆ خۆش لە کۆڕی زانیاری بەڵێ. ئاچۆ ئەکرد شعری بۆ هێناین کاکەی فەلاح و مستەفا نەریمان بۆیان چاپ کرد لە گۆڤاری بەیان. بەڵێ ڕەفاقەتت خۆش بوو لەگەڵیا؟ هاوڕێم بوو مامۆستام بوو. ئێستا بۆ ئەگریم زۆر بۆ ئەگریم ئینشەڵا دڵداری لەگەڵ بکردایە من دڵداری نەکرد لەگەڵ خۆشەویست و هاوڕێیەکەم ئێستا خۆشەویستم و عاشقم. بەڵێ. بەداخەوە پەشیمانم ئێستا بۆ دڵداریم لەگەڵا نەکرد. زۆر ڕێزم لێگرت پێم وت مامۆستا هەست نەکە وەکو باوکمە هەست مەکە تو شۆڕشگێڕ و سمبولێکی سمبولێکی گەورەی لە کوردستانە سمبولی شۆڕشگێرانی کوردە یعنی خۆ چۆن بڵێ کریستالێکە ناوێرم پەنجەکانم بخەمە سەری بۆ جێ پەنجەم دیار نەبێ ئاوایی بەس کە هەلم بینی ئەم لاولای ماچ کرد باوەشم پێ کرد ئەرێ وەڵا عەزیزە مامۆستا. کەسیان نابنە مامۆستای ماحەقی. برینم کولاندیتەوە ها. نا ماوە لە دڵمایە لە برین مەکولێتەوە بەڵام لە دڵمایە. وەرە با دەست لە باڵاکەت وەرێنم وەرە کوڵمەم لە کوڵمەی تۆ خشێنم وەرە سوور بە لە سەر وادە و بەڵێنی وەرە کورت بە و مەکە پەیمان شکێنی. وەرە گیانم فیدای چاوی ڕەشی تۆ وەرە با هەست بکەم گەرمی لەشی تۆ وەرە ماچم دەیە ماچی خودایی کە بێزارم لە ماچی سینەمایی.